اوان لەلایەن پەیوەندی دارەکانیش کرد کۆتایی بەو دیاردەیە بهێنن و ئەو کەسانەش سزا بدەن کە بە بێ مۆڵەت مامەڵەی پێوە دەکەن. سەرۆکی لیژنەی ئەمنی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش ڕایگەیاند داوای هاوڵاتیان ڕەوایە و ئەوان پێشتریش ڕایانگەیاند بوو هەر کەسێک چەکی پێبگیرێت سزا دەدرێت و چەکەکەشی دەستی بەسەردا دەگیرێت. بامەبەستی ڕێگری کردن لە دیاردەی کڕین و فرۆشتن و هەڵگرتنی چەک لەلایەن بەشێک لە هاوڵاتیانەوە بە شێوەیەکی نایاسایی هاوڵاتیانی کەرکووک هەڵمەتێکی کۆکردنەوەی ئیمزایان ڕێخست و داوایان لەلایەن پەیوەندیدارەکان کرد کۆتایی بەو دیاردەیە بهێنن و ئەو کەسانەش سزا بدەن کە مامەڵەی پێوە دەکەن. ئەم هەڵمەتە بەڕاستی لەلایەنی هەموو کاتێک لەم دوکانی ئێمە باس کراوە، بەڵام دەستخۆشی لەو کۆمەڵە هاوڕێزان کۆیان ناکەم کاتێک هاتن وتیان بەڕاستی ئەمانەوێ ئەم کۆکرەوەی واژۆیە بکەین. دژ بەم دیاردە ناشیرنی کە کاتێک چەک فرۆشتن لە سەرەتای بازاڕی ڕەحیماوەدەدا شێوەیەکی زۆر ناشارستانێتە مەترسی بەسەر ژیانی هەموو هاوڵاتێک هەیە. ئەڵێ لەسەر دەمین جەهالەت ئەژین کە چەک فرۆشتن و تاخمی چەک و هاوردنەوەی میدی سیلاح لەبان ئەو جادایە لەوەی ڕاستی بێمە وەکو هاوڵاتیانی شاری کەرکووک دەستمان کرد بە کۆکردنەوەی واژۆ لای مامەسانی ئاینی و لای دکتۆران لای خوێندکارانی زانکۆ لای هاوڵاتیان بە شێوەیەکی گشتی بۆ قەدەغەکردنی فرۆشتن و کڕینی چەک لە ناو شار و کوچە و کۆڵانەکانی شاری کەرکووک بە شێوەیەکی نایاسایی و دوور لە هەموو یاسا و ڕێسایەکی ئینسانی و ئاینیدا. ئەم قەڵەباڵغەیە زۆر شتێکی نابەجێ، یعنی نەمینێ باشترە شوێنێکیان بۆ دیاری کەن. ئێمە ناڵێت یعنی ڕسق بڕیان کەن، بە شوێنێکی بۆ دیاری بکرێ کە ئەم قەڵەباڵغەیە لێرە نەمینێ گەلێ شتێ باشە. ئەو ڕۆژە وی ڕابیە کە باتە و ئەو ئاسایشانە نەبووایان خۆی بگەیاندایەتە ناو ئەوان بەخوا بە 200 جەنازە دەڵێگرتەوە. سەرۆکی لیژنەی ئەمنی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش دەڵێت داواکاری هاوڵاتیان ڕەوایە و پشتیوانیشە بۆ بڕیارێکی لیژنەی باڵای ئەمنی کەرکووک کە پێشتر ڕایگەیاندبوو هەر کەسێک چەکی پێبگیرێت سزا دەدرێت و چەکەکەشی دەستی بەسەردا دەگیرێت. بێگومان ئەو داوای هەو خاوڵاتیانە زۆر ڕەوایە، چونکەوە پشتیوانیە بۆ بڕیارێکی کە لیژنەی باڵای ئەمنی کەرکووکە کە بڕیار دراوە هەر کەسێک چەکی پێبگیرێ ئەوە چەکەی بە نایاسایی چەکەڵ بگرێ چەکەشی حجزە کرێ و خۆشی سزا درێ. تەبانی مەشرۆک و مەجلیسی کەرکووک پشتیوانی بڕیاری لیژنەی ئەمنی باڵاکەین و داواکارین بە زووترین کات جێبەجێ بکرێ و بەسەر هەموو کەسەشیان جێبەجێ کرێ، ئەو کەسانی کە چەکیان پێ ببێ هیچ نەوە مۆڵەتێک و هیچ نەوە ئەرکێکیان نییە لە پاراستنی کەرکووکە ئەوانە سزا بدرێن چەکانشان حجز بکرێت. با پێی ئامارێکی ناڕەسمی زیاتر لە 2 میلیۆن هاوڵاتی عێراق خاوەنی چەکن کە دەکاتە یەک لە سەرسەی دانیشتوانەکەی. بەمەش لە کۆی 178 وڵات عێراق لە ڕیزبەندی 13مین دێت کە دانیشتوانەکەی چەکدارن. شارەزایانیش ئەمە بۆەوە دەگەڕێننەوە کە هەمیشە دەستاودەستکردنی دەسەڵات لەم وڵاتەدا لە ڕێگەی سەربازیەوە بووە. ئەمە جوای کردووە چەکەکان بە ئاسانی بکەونە دەستی هاوڵاتیانی مەدەنیەوە. هەڵکەوت ئازیز، کەناڵی ئاسمانی کەرکووک. شەڕۆپێک دادانەکانی هێزەکانی پێشمەرگە و داعش لە سنووری ناحیەی جەلەولا بەردەوامە و لە دوایین پێشهاتیشدا هێزەکانی پێشمەرگە گورزێکی کوشندەیان